من یەکێکم لە خۆپیشاندەرەکانی نۆزدەی دوازدەی 2017 لە پێشدەمی مەڵبەندی کۆیە مەڵبەندی یەکێتی کۆیە بریندار کران بە گولەی هێزە ئەمنیەکانی یەکێتی ئەمە ئەو دەمای خۆپیشاندەرمان بۆ ئەوەی کرد هەلی کار و خزمەت مان بۆ یعنی ئەمە گەنجی بێکار بین چون داوای کارمان کرد داوا ماکرد ئیشمان بۆ بدۆزنەوە ئیشێک بکەین بەڵام ئەوان بە گولە وەڵامیان داینەوە ئێستا کەش هاتوون دەڵێن بۆ ئاوەدانی هەلی کار و خزمەت ئیتر ئێمە داوای ئەوەمان دەکرد 27 ساڵە هەلی کار و خزمەتیان نەکردوێت تازە هەلی کار و خزمەت بۆ ئێمە بکەن چۆن بیکەن من لە خۆپیشاندانەکە گولەیەک بێرم بکەوت دەستم سەقەت بووە لە خەستخانەی هەولێر دەستم عملیات کرد دەماری دەستم بڕایە دکتۆر دەڵێت چا نابی دەستێکم سەقەت بێ سەر ئەگەر ئیشی کاری شەبێ ناتوانم کار بکەم چونکە دەستێکم سەقەت بووە ئیتر بەڕاستی هێزەکانی ئاسایش و پۆلیس و پێشمەرگە و هەموو بە ئەنواع چەک بە ئەنواع سلاح تەقیان لە مەدەکرد من دوو ماگ لە ماڵە کەوتم هیچ لایەنێک بە ئۆپۆزسیۆن و بەدەسەڵاتیشەوە سەردانیان نەکردم و کەس لێی نەپرسیم ئەڵێ بوار لێهات ئەرێت تۆ کورەشی ئەومیلەتە بی هاتی داوای مافی خۆت کرد شتێک بۆ ئەومیلەتە بکرێت کەس هەر سەردانیش نەکردم ئەسڵەن بە ئۆپۆزسیۆن دەسەڵاتەوە لە منیان نەپرسیە هەتا ئێستا کەش قسە بۆ ئێوە دەکەم یەک کەس لە منی نەپرسیوە کەس سەردانیش نەکردوومە دوو ماگان لە هەولێرە لە خەستەخانە کەوتم لە خەستەخانەی سەردەمی خصوصی ئەمەلیاتم کرد یعنی ئەگە وتت خصوصی هەموو خەڵک دەزانی سپارەکی خەیاڵی ئەبی بدەیت لە خەستەخانە دوو ماگان لە خەستەخانەی خصوصی کەوتم هیچ کەسێک هاوکاری و نازانم چی و ئەو شتانە نەبووە بە ئۆپۆزسیۆن دەسەڵاتیشەوە ڕەخنەم لە هەردوو لاشە ئێستا من ئاوارە ئەکرم ئێستا ینی هەر ناتوانیت ئێستا دەستم ناتوانم ئەوە چۆن پلوێک دێتەوە ئەوە نایێت ئەو پەنجەم وێی شێوە چی نایانەوە ئەو دوو پەنجەم ئەوە نایێت ئەوەی باشە تۆ لەبەردەمی هینەوە ڕۆشتی لە پێشدەمی لە مەکۆی گۆڕان سەر کەوتینە سەرێ لەوێ بۆ ئاگر باران بە بیکێسی و بە ئەنواع سلاحی تەقە دەکرات ئیتر ئەوە دەبزانین شتێک بەشانم کۆت و فڕێن دەرمە خەستەخانە و دوو مانگان لە خەستەخانە کۆتمەوەش حاڵمە و بێ ئیش و بێ کارش دەسڕێنەوە بۆی خۆش فرامان بۆ بنێرێ شاخ لەسەر خۆپیشاندانەکانە نەهێن کوی یانی ناڕاستەوخواخە کەم پێ دەڵێم خەڵک تا چەند پێویستە بچێت ممارەسەی مافەکانی خۆی بکات توش دەڵێ بێگومان پێویستە خەڵک بچێت مافی خۆی ممارەسەی بکات هەموو خەڵک پێویستە مافێکی هەیە بچێت ئەو مافەی خۆی بەجێ بگێنێت باشە سەر تا خۆپیشاندانەکان با خۆپیشاندانەکان بێت بەس خۆپیشاندانەکانم بۆ بکات تۆ خۆپێدا خاوە پێداویستی تایبێت بۆچی چوو بووی دەتپام دا دوسێ وێنەی خۆپیشاندانەکانش لۆ بنێرم ڕێ چخەن لە گەریان هەر احتیادیە خۆپیشاندان دیارە خۆپیشاندان لە هەموو دنیا ئالیەتی گۆڕانکاریە زۆر جار وڵاتە جلهێزە دیکتاتۆرەکان بە خۆپیشاندان چۆچیان پێدادرایە منیش وەکو تاکێکی ئەو کۆمەلگایە بەدەر لەوەی خاوم پێدایشتی تایبەت چکە لە من لای من مرۆڤ ئەو کاتە کەم ئەندامە ناخی کەم ئەندامبی عقلی کەم ئەندامبی من جەستەم کەم ئەندام بوو بەشداری خۆپیشاندانەکانم کرد بۆ ئەوەی بەدڵە زاڵمی برێم تۆ زاڵمی ڕوبەڕووی هەموو نەهامەتیەکانیش بمەوە خۆ دەزانم لە کوردستان کاتێک دەتەوێت تۆ خۆپیشاندان بکەیت ڕۆل دوور نییە تۆ جیانیش لە دەست دێت چکە وەکو بینیشمان یەچە لەو شەیدانی کە لە کۆی لەگەرمان بوو مامۆستا یەشی ڕەحمەتی بوو جیانی لە دەستدا لەبەرەوەی من گرنگەوەی تۆ ئیرادەت هەبی بتەوێ بەرامبەر هەموو زوڵمێک بری زوڵم بەرامبەر هەموو ناعەدالەتێکێک بری ناعەدالەتی داوای ما سەرەتاترین یەکێ لە مشکلەکانی کوردستانەوەی ئەمە داوای زۆر ناکەین داوای سەرەتاترین مافە ئەوانە لە وڵاتان خۆپیشاندان لۆشتی گەورەتر دەکرێت مافیمە یانی موچە عەدالەت دادگەری ئەوانە سەرەتاترین مافی کۆمەلگایەک ئاو کارەبا جادە شەقام یانی ئەوانە هەر نینە لە کوردستان تۆ سەیری کە وڵاتی یوچی وەکو و میسر و تونس لە ڕووی شەقام و ئەوانەوە دەتگۆ ئەوروپایە ئەنجا خۆپیشاندانیان کرد دەربارەی تۆ دیکتاتۆری ئێمە نا ئێمە سەرەتاترین ماف بوو دەمەت بەڵام ئەوان بە فیشە گوڵامیان داینەوە بەڵام لەسەر ڕای ئەوانەش توانیمان کۆمەڵک شتیان هەر پێ بکەین لەبەرەوەی ئیرادەمان بەهێز بوو تەنیا لە ساری 2017 چەند خۆپیشاندانمان کردووە لە ساری 2018 هەر لەمانجی ساری ئەمساڵ دووبارە تیسان خۆپیشاندانمان کرد وە توانیمان زۆر شتێک لە مافەکانمان بەشێک بەڵام ئێستا مافمایە بەڵام چونکە تۆ لە کوردستان ڕوبەڕووی دیکتاتۆرترین
دكتاتور ترين يكاني عالم دبي ولا الشرق الأوسط بروان بيبكا أو إلى الشرق الأوسط ده جزر إلى كردستان درجة يشي هنا زالوا يا ما تشي الربع بلام بشق لما فكان شمان هرب دسينا بشقي زور كما بلام زور زور بلام إرادة ما نوستا هر برام بر نعدالة دي وستينا و أي ما في شكتان هي أو ما في ما في دقنانا أو ما في أوش ما في ده بتاتس لمرحلة بس نيوبارك يعني بس ترى تاشو يخذ ترى تابس لا تشوف بمدان التحليل ايه باشا ايه مش ايه مجوش ده كاين ايش شهيد كردني مع مصاهرش ديار او هي الله سوره بك دصلاداراني ام هريمه بزاند يعني و ما مصاهرش او قربانی گوره بو کله پیناوی نانو ازادی هریم یک دا جیانی خوې بخشي هر بو له استول آینده دا که هر څوساوی یک ازادی خواز یک قسل سر ازادی بک پیوست ما مصاهرش کوکو رمزی ازادی بناسینه و اوې زیګی دا خطا یسا او داواکاریانی که ما مصاهرش داوای دکردا او او داواکاری که ما مصاهرش کبو خلچی امهر یمی دویز تا یسا او داواکاریان زیب زینه کراون و لوش زیګی دا اختر او یک تا یسا کیسکی یک لاینه کراو تا امش او مان پی دله ک لمهر یمد ناشتیک هه بناوی سروری بونی یاسا و نشته جیتر هه بناوی ازادی او هیک ازادی چې روکشه ک د صلادارانی هریم بم خلکې د فروشنو اگر نه لارزی واقع دا وی بینی مان شهید کردن امام مصطفی په لامردان امام مصطفی سکایت پی کردن به امام مصطفی کله لسر او کما مصطفی دا وی ما فق رواکانی خلک دکره وراسی او زیګی دا خو ای او یک ام د صلادارانی هریم توله خوین امام مصطفی هر شو ما مصطفی که هولیرو خلکانی تریان لبکریتا و استا باز لو دکری هلی کارو آرامی و هلی کارو خدمت ما مصاهر شی شرب او انا نه تا سر شقام تا سن او انا لارج واقع دات جيب زي دکری بل بی گمان هر وک باس ما کردن چون ازادی روکشا او هشا سن دروش میچی کاتی هلب جاردن ولا روجی دوای هلب جاردن هیچ کامل مشتانا نابیندرن پای من با خلکانی که باز دوای آزادی ون دعوان لیکم به هیچ شیوه دنگ ندن با حزبانی که 27 ساله ام ملت اتسوسین نوا 27 ساله قوتی ام ملت ادسن هیچ خدمت گزاری که آن نکردوا شاری که وکو کوی لنیوان دو اداره تفنو تو نابوا ایتر زور بلگه هن زور شد هن که سلمینه ری قصه کنی منن بون مونه جاده کوماری تیز نه که بریم نه که پا
بابي جيتها بخیرات نتند کم. طبیعی سبب بود که سه شهید ما مصاحیرش که لخوب شدند نکانی که شهید بود. دیاره تومت بران دیارن و نویان دیاره و امر قبضیشان هیا. بالا ما آن خویم پیزول دادگا گروتره و نه آن بردم دادگا و بالگمان هیا کمالک بالگا لشاهد و آن خالشید که شهنا شهیدی که هن آمادن بین دادگا شهیدی بدن بالا من برای آوانا برپرس دست صلاح دارن لکوی او خالک که ندی ورابین لبر اوی بر ما بستی سلامتی ریاضی ولی کاری نوا اما دائما ل محکمه تمیزی هریم کرد که او کیسا او دوسیه بگو از تو به محکمه سلیمانی یتر ما ویت سلمان جک ل محکمه تمیز او دوسیه ما و تو دو هکار هیا ل معنای او دوسیه که یک لنبو تو آیکل کوی لیکولینو برداوم بیان لیکولینو کبست سلیمانی یک لحظه کار کن آیا کاملا دادوی دادگاه تمیز تقاعد بون لشونیوان ماوچ زوری پیش تا حاکمیت که هتند دست بکار بون آوانیش سر لنوی تادوسی که دخون نوا رنگ ل لو یک دو هفته داده نتیجه کدر بیت انشالله شون عمر قبضی تا سبوان درسو بلام آوان نجیرن هوکاری نجیرانی آوان تیا هوکاری که هوکاری نجیرانی او متهمانه بود دگرد که آوان بالا دستن ل مستوای سرکد دیتی حزب ل یکشته نشتمان کردستان خویم پیل دادگاه گروت ل خویم پیل قضا گروت ل بود آمده این بردن برده می دادگاه زرت آوان Thank you.
Thank you.